پشتی سەرۆک وەزیری حکوومەتە هەرێمە کوردستانی مەسرور بارزانی زەنگە ساڵانویە خواندنی لێدای لە کۆمەڵگەها بابیرێژی قوتابخانە هاتنە ئاواکردن پێگیریکردن پرێنماین تەندروستی دیمەنێن ڕۆژە دوێنە ژ ساڵانویە خواندنی هاریکاری ڕێبەبەری قوتابخانە ئامادەیە بابیرێ هاتێکەل تایبەت بۆ سەما تیڤی گوت ئیرۆ ڕۆژە دوێیە ساڵە خواندنی 2020-2021 راستی ای سالا سالا که چیوازا نبرا سالی چوی جبر نخوش کن اومد بید ای سالا سالا که تایبت بید و سب کفتنا قطابانا سب کفتنا قطابی و پاش روجا والا دوازده تایبت آمده چیوی جایی چی زانستی بید راستی در چوی همه اصلا گوتی اصلا بریش چی تر بو اید برید باز من بس اصلا ما ها دن گر کرونشک گوتی در چوی همه آمده دادیری هم در کفتی در تقریبا خالا دوی اش گوتی پرورده قوا ترکیه بی یعنی ویزه که باش بو از بر سال چوی تنه قطابین پولا دوازده و قطابین پولین ایک و دوی سرطایی دبشێوەکی ئاسایی خواندنە خۆ دنابە قوتابخانەدا پڕێ دەبن مامۆستا کاروان لە دەوردەستپێکردنە ساڵانویە خواندنێ دەبێژیت هەلبەتە ئەم گەلە کێفخۆشین بەکردنە قوتابخانە ئەڤرۆ ڕۆژە دوویە زەنگە قوتابخانەی ئێلێدا بەس قوتابین پولا دوازێ ئامادەنە بەر پاشە ڕۆژاوان پاشە ڕۆژە قوتابیە بەڵکو ئەو ویزایینەکی ئەمبێژین ئەڤ مامۆستا بە شێوەی بەحسی خۆپاراستن و ڕێنماییان دەکات قوتابخانە هاتنەڤاکردن دی ڕێنماییان تەندروستی هەمی قوتابی کەمامانە هەمی قوتابی خڵە بکەن و ڕۆستا دووریاتیان ناڤەرە قوتابیاشدا هاتە پاراستن و هەر پولێ مەکردنە دوو گرۆپ نەزیێ دەتن بیست قوتابیە پشبەر داکو ئەم هۆڵ دەین بتر یعنی کێمترین سەرەڕای هەبوونە ڤایرۆسی کۆرۆنای قوتابخانە ئامادەیە بابیرێ هاتێکەل پلە دوێ بدەستڤێینە لەسەر ئاستی پەروەردە قەزا تلکێفێ ژلایێ دەرچۆیان بە کارگیریە قوتابخانە نافاتی پەیامێک ژبۆ قوتابیان هەلاویستیە کۆمەڵگە بابیرێ پێنج قوتابخانە هەن قوتابخانە ئامادەیە بابیرێ هاتێکەل 150 قوتابی هەن قوتابخانە بابیرێ بنەرەتشی 214 قوتابی هەن قوتابخانە جەگانە زێدەترژی 230 قوتابیان هەن قوتابخانە بەرئاژی 200 قوتابی هەن قوتابخانە میشلپێژی زێدەترژی 150 قوتابیان هەن غەزوانغازی سەما تیڤی کۆمەڵگە بابیرێ